بەڵێ کاتت باش. بێگومان کۆبوونەوەکەی لوتکەی ناتۆ بەیانی زۆر گرنگ دەبێت، هەر بۆیە ئەمڕۆ لە پرێس کۆنفرانسێکدا سکرتێری گشتی ناتۆ یەنی ستۆڵتنبەرگ ڕایگەیاند ئەم کۆبوونەوەیەی ناتۆ زۆر گرنگە، مێژووییە، فراوانە، واتە ناتۆ فراوانتر دەبێت، ئەمە بەو واتایەیە کە سوید و فینلاندیش دێنە ناو ناتۆوە. باسی ئەوەی خێرایی وەڵامدانەوەی ناتۆی بەرامبەر ئالنگارییە ئەمنییەکان کرد. دوو خاڵی دیکەی گرنگیش ئەوە بوون کە لە پرێس کۆنفرانسەکەی سکرتێری گشتی ناتۆ یەنی ستۆتنبەرگدا ئاماژەی بۆ کرا، ئەوەیە کە پشتیوانی زیاتر بۆ ئۆکراینا تاوتوێ دەکەن، هەروەها ناتۆ لە بەرامبەر ئەو هێرشانەی کە دەکرێتە سەر وڵاتانی ئەندام لە ناتۆ وەڵامدەر دەبێت و ڕێگە نادا کە ڕووسیا هێرش بکاتە سەر وڵاتانی ئەندام لە ناتۆ. جگە لەوەش 29 ی مانگ واتە دووەم ڕۆژی بەڕێوەچوونی کۆنفرانسی ناتۆ، سەرۆک وەزیرانی ئەم وڵاتە پێشوازی ئەکات لە زۆرێک لە سەرکردەکانی بەشدار لە کۆبوونەوەی ناتۆ، ئەوان ئێوارەخوانێکیان بۆ دروست دەکەن، پێکەوە هەموویان سەردانی یەکێک لە بەناوبانگترین مۆزەخانەکانی وڵاتی ئیسپانیا لە شاری مەدرید، مۆزەخانەی پرادۆ دەکەن. هەر لەبەر ئەوەشە کە ئیسپانیا، حکوومەتی ئیسپانیا بڕیاری داوە کە تەواوی مۆزەخانەکان لە شاری مەدرید هاتوچۆی هاووڵاتیان و توریست بۆی بۆ ئەو مۆزەخانانە ناچن. جگە لەوەش 4 کیلۆمیتر لە شوێنی کۆبوونەوەی ناتۆ لە گەورەترین پێشانگای مادرید کە بەڕێوە دەچێت، لە مەودای 4 کیلۆمیتر هێزە ئەمنیەکان بڵاوەیان کردووە و هاتوچۆی خەڵک و ئۆتۆمبێل قەدەغەیە. 30 مانگیش پاشای ئیسپانیا پێشوازی لە 30 سەرکردەی وڵاتانی ئەندام لە ناتۆ دەکات لە کۆشکەکەی خۆی لێرە. ئەوان 5000 سەربازیش تەرخان کراوە بۆ پارێزگاریکردن لەو دوو کۆبوونەوەیە کە 29 مانگ و 30 مانگ لەلایەن سەرۆک وەزیری ئیسپانیا و پاشای ئیسپانیاوە پێشوازی لە ئەوان بڵێین سەرکردەکانی بەشدار لە کۆبوونەوەی ناتۆ دەکەن. جگە لەوەش هەکار دەمەوێت ئاماژە بەوە بکەم کە 73 ساڵ پێش ئێستا ناتۆ کاتێک کە دادەمەزرێ و هەتا ئێستاش 30 ئەندامی هەیە، دوای ئەو 73 ساڵە ئێستا دەبنە 32. ئەگەری ئەوە هەیە کە لەناو ئەم کۆبوونەوەیە و پاش یاخود پاش ئەم کۆبوونەوەیە سوید و فینلاندیش ببن بە ئەندام لە ناتۆ. بۆیە سەرکردەکانی وڵاتانی ئەندام لە ناتۆ ئەم کۆبوونەوەیەیان زۆر زۆر بەلاوە گرنگە. هەر بۆیەشە کە سکرتێری گشتی ناتۆ ئاماژە بەوە دەکات کە ئەم کۆبوونەوەی کە بڵین کە دەبێتە 32یەمین کۆبوونەوەی لوتکەی ناتۆ کە لە مەدریدی پایتەختی ئیسپانیا بەڕێوە دەچێت گرنگ دەبێت. جگە لەم 32 کۆبوونەوەیەی کە لە بەیانیەوە دەبێتە 32 تاوەکو ئێستەیە 30 کۆبوونەوەیە، دوو کۆبوونەوەی نائاسایی دیکەش بەڕێوەچوون، یەکێکیان لە 25 شوبات لە ڕێگای ڤیدیۆ کۆنفرانسێکەوە بەڕێوەچووە و یەکێکی دیکەشیان لە 24 ئادار لە برۆکسێل بەڕێوەچووە. بۆیە بەشێکی زۆر لە وەزیرانی دەرەوەی وڵاتانی ئەندام لە ناتۆ و وەزیرانی بەرگری تێیدا بەشدار بوون، باس لە ئەمنیەت و بەرفراوانبوون و پارێزگاریکردنی وڵاتانی ئەندام لە ناتۆ کراوە. بەڵام دوو خاڵی زۆر گرنگ هەن کە لە کۆبوونەوەکەی بەیانی 28 ی ئەم مانگە کە لە سەرلەبەیانی ئەمڕۆوە دەست پێ دەکات باسی لێوە دەکرێت. یەکێکیان ئەوەی بەشداریکردنی زلنسکی سەرۆکی ئۆکراینایە کە وەزیری دەرەوە و وەزیری بەرگری ئیسپانیا ئاماژە بەوە دەکەن کە ئەگەری ئەوە هەیە زلنسکی خۆی بەشدار بێت لەناو بە حزوری بەشدار بێت لەناو کۆبوونەوەکەدا یاخود لە ڕێگای ئۆنلاینەوە بەشدار بێت. دەیان هەوێ ئەگەری ئەوەش هەیە، هەروەکو وەزیری بەرگریش دەڵێت، ئاماژە بەوە دەکات کە ئەگەری ئەوە هەیە کە ئۆکرایناش ببێ بە ئەندام لە ناتۆ و داواکاری ئۆکراینا بوون بە ئەندامی ناتۆش هەروە بتوانن ئەوانیش لەو کۆبوونەوەیەدا باسی لێوە بکرێن. سبەینێ 30 وڵاتی ئەندام لە ناتۆ و دوو وڵاتی سوید و فینلانداش بەشداری دەکەن لە گەورەترین و بەرفراوانترین کۆبوونەوەی لوتکەی ناتۆ. و ناتۆ ژی مەزنترین پەیمانیا سەربازیا جیهانیە. ئاوارە ئەمێ بەردامەینە جەمتە زانیاری سەبارەتی ڤێ رەوشێ چ هەنە گەلو. سپاس بۆ تە.